بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين. وشەویسەکان خزمەتانە جە هەورامان نیوز و جارێ وەتەریاوە خزمەتە پەی باس و یانەی چەنی یانەکامە ڕازن مێوە چ شێوازێ بۆ تەرتیب شا چەنین بۆ یەکەم جار دەستمە پەنە کرد و وتارەی یەکەمەنە خزمەتانە باسم کرد کە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم چەنی بیەن چەنی ژەنویانیش چەنی هەڵسوکەوتش چەنی کردێن چەنی مامەڵەش چەنی کردێنێ ئارز خزمەتانە چێوێتەر هەر خزمەتانە باس کەرو پەیانەکە وەشەویستما پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم یۆ جەر ڕوایەتەکە کە من فرە جاری سەرنجم کێشەیە ڕاستینە چی ئی ڕوایەتە مەسەلەن گێڵیان و کە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئاما عائشە پێما گێڵنەوە ڕەحمەت و ڕەزا و خوای مجێمل شەرە فەرماوە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ماچم کەرێ کاتێ ڕۆچێ بێ طبعا واچنە چەنی بۆ ئی سڕە عائشە ئاما بەرژوزە بەڵام نا سڕێ فرە گەورەترشن ئاما عائشە هیچ شێوەی زانستی و علمیش هن نەکردن زانیاری وەش گوم نەکردن جە ئومەتی ئیسلامی هەر چیش دیەن ژنیەن چکە تایبەتیش بێن چەنی پێغەمبەر گیانی صلی الله علیه و سلم پێش بەیان و ڕۆشنێ کردن مێ چی ئینێ فەرماوە فەرماوە حتا کاتێ ڕۆچێ بێ مڕاعات و ژەنەکاش کەرێ ئانە یۆ یۆ تەرانە ئەحکامەکەش ماچ کردێ ڕۆچێ مەماڕ بۆچی ئاما عائشە پەیما گێڵنەوە ئوم سەلەمە پەیما گێڵنەوە ڕیوایەتێ تەرە نەفەرماوە منیش ڕۆچێ بێ نا پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم ڕۆچێ بێ هەر دوێ ما ڕۆچێ بێ مێ ماچ یەکتریش ما کرد پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ماچش کردا وێژ ڕۆچێ بێ منیش ڕۆچێ دەی تەماشۆ ئی جەماڵ و کەماڵەیە کردێ پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم مەسائل و وەشەویسی بەرێش فرێنێ ئەڵقیش فرێنێ ئەڵقی ئاودایش فرەن یۆجە جۆرەکە ئاودای وەشەویسی یانەکانە چونکە یانەکەی ما وەشەویسێ بیێ و بین یەکتری نە مەوەدەت و مەحەبەت دروست بی بەزەی و ڕەحمەت و وەشەویسی دروست بی ئیتر ئارامی ڕۆکەرۆ یانەکە دێ فەرماوە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم کات و ڕۆچێ چەنە ژەنەکە وەش ویر مەکەرۆ خێزانەکەش ویر مەکەرۆ خێزانەکەش ئاوی ویر مەکەرە گەرەک شانە دار و وەشەویسی بێن شانە ئاوی بە بە هۆکار و ماچێوە. ڕەنگە ئینە لاتەوە سەیر بۆ کە مامۆستای و ئاینی پەیتا باس کەرۆ، بەڵام بڕوا کردێ جۆرێ جە جۆرەکا ماچی هەن ئەو پەڕی مەعنا و وەشەویسی مۆ بە وەرانوەرەکیش. گر ماچێوە مەسەلەی جینس نیە. ماچ ماهان ماچ و دلێ چەمای پێ حورمەت و ڕێزین، ماچ و سەرەی پێ ڕەحمەت و بەزەیین، ماچ و گوپا، ماچ و دەسا پێ ڕێزی. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فاطمە کناچش کە ئێ پەیانێشا ورێ زێ وەرش دەسش ماچ کەرێ هەی تاتەکە ڕێ پێ تا باس کەرو باس و تاتە قەیمە کەرو تاتە کناچە منش تەماشە کەرێ یعنی بعضی ماچێ هەنێ تایبەتێن ماچش مە هەن ماچ و شەهوەتی ئەتیاتی طبیعی بە تایبەتی ماچ و دەمی مەسەلە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ڕوایەتە نامەن باس کریا کەوابوو ئێمە ئینە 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 لامەوە گرنگە مهمە ئێمە یاومێنە کە وەشەویسی یانەکە دروست کەرمێ وەروانی گرفت و یانەکە کەم کەرمێەوە مەشاکیل کەم کەرمێەوە عیبەن ئەچی زەمەنەنە کە خەڵک بە حیساب وەشا بە مسەقەف و ئینشا زانا گەورەترین ڕێژە تەلاقی هەن من ئێ مامۆستا ناینانی زانکۆنە دانیشگانە دەرز ماچووە یعنی سبحان الله وین و خەڵکیەوە فرە ئاستێ بەرز و مستەوای عیلمینە کێشە و مەشاکیلە فرە گەورەشە هەن یانەنە مەزانە مامەڵەکەرا چەند یەکتری ئەتەکێت و ورزە ئورێستە و نیشتەرێشە نییە والله جای چەنە هەن کەسی عەشایر وین و لادەگەوە پێل مناسبن مەلایەتی کەرێ نا مەنتیقە و پێنجوێنی پێ پیر بێ عمرش فرە گەورە بێ ئافرەتەکەش خێزانەش تقریبا پاس ڕەنگە وی ساڵێشا بین بوو بەڵام هەردوو هەر پیرێ بیە بێنە بەڵام پیاکە عمرش گەورەتر و درێژتر بێ. گر جارێ کە ئی پیا ژەنەکێ وێش چڕێ فرە سەرم سوڕمەێ یعنی بڕوا کردێ ژەنەکێ هەردوو دەسش ئەپێسێ گێرێ واسێ بەڵێ قوربان ئەپی کەلیمە جوان خۆ ئینە خوێنەواریشان نەبێ بەڵام زانێ چەنی چەند یەکتری مامەڵە کەرە دەی ئی پیاچە گر جارێ بە گیان ئەژەنێشە چڕێ دلێ مەجلیسی نە سەڵ پێ نیشتێ بێنێرە چڕێژ خاسە یەکسەر ئێ وەرانوەرش پێوەتەری عەشایەر بێ گرجارێ بە خێزانی واسێ واسێ گوڵە ڕەش یعنی گوڵە یعنی ولی یعنی ولە سیاوی. دەی دلێ پیاوانە نیشتە بێرۆ ئینشا و قێڕنە گوڵە ڕاش نامە چش گوڵە نەبێ یانی هەر نامێ و جوانش نییە بێ وەنە لاوێشۆ ژەنەکێ چش کوچێ سیاوە بێ بین وێ مابوو دەی ژەنەکێ وەی بە قوربان هاسە ئی کەلیمە جوانێ بەکارارێ وەرانوەر ئەینە ئەتێکێت ویانەکەی ئەها پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئی صفەتەیە کە فێر و ئێمە کەرۆ پێ ئێمە زانمێ زانمێ جای مامەڵە کەرمێ یعنی سێ ئێمە هەر پیەوە جە ئێمە لاش و عیبە یعنی بەڕاستی لاش و عیبە نەمو قاپێ لاش و عیبە نەمو گزیەوە لاش و عیبە مەسەلەن چاشتێوە دروستە کەرم کوڕینە سیفەت و پێغەمبەر گیانی نییە صلی الله علیه و آله وسلم فەرماوە خزمەت و خێزانەکان شکەرێ کانە فی خدمەتی ئەهلیه خۆشەویستەکەمە خزمەت و ژەن و زاڵەیشە نەبێ فرە ئاسایی چەنی ژەن و زاڵەش بەعزە کاتێ هەرمانەکە یانەی کەرێ بەڵام چی گرنگە یان مهمە کە ئێمە خاص حاڵیما بۆ بەعزە جەژەنە هەنێ بەڕاستی ئیستیغلال کەرە ئەگەر ئی پیا مەسەن ئارۆ هەرمانەش پێکە زیاڕەوی کەرۆ حەدشەنە مە بۆ زیاڕەوی کەری ئینە هەرمانەوەی تەنەشم جێبەجێش کەری بازە جارێ ژەنی ماچە وەڵا هەرمانە و ئێمە نییە چەنی هەرمانە تۆ نییە ژەنە و سەحابیاتی گر خەریک و هەرمان کردەی بێنێ دەی بۆ خزمەت کەرە ئەی پیای بەڕێز یانەکە بازە جارێ ملدێ سەیرانە سەفرێوە تۆ وێڵ واردەکە تەرتیب کەرە دروست کەرە چەند شیرینە پێوە کە خزمەت و زاڵەکە وێشکەر و خزمەت و هامسەریش کەر و هامسەر نەوەشانە هاوکاریش کەرە بەڵام هامسەری چەولاوە ژنە بەڕێزەکە یعنی مەلدێ زیاڕەوی کردە ئیتر واچی ئەجۆڵ هەرمانەوە ئەینەیتە گڕێ ئەشم سوبڵ پێ دروست کەرۆ یەک جار دوێ جار چەند جارێوە ئی پێ ئەها پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرماوە بەیانی وێرەگانە هەرچی ئامێ دەست و هەرمانەیانەی کانە فی خدمەتی ئەهلی هەرمانەکە کەرێ دەی تەماشەکەرە چەنی ئی هەرمانە گەورە کە بێنش وڵاتێ دەوڵەتێ بۆ چێوێ دروست کەری هاسە بەرنامەوە مەرز نیرە سەر و زەمینیۆ 1400 ساڵێن ئەجۆ ئەئیسە تازە بسم الله کەرو تازە ئەنە ئەوروپانە ئیسلام ئایر کەرەوە ئیسلام گەشە کەرو ئەنە تازە بە تازە دڵ و گەنجانە پەیتا پەیتا گەنجەمەیە تەوبە کەرە گێڵاوە دەی بۆ خەریک و ئی هەرمانە گەورێ بی کەچی ژەن و زاڵەکە ویر نەشەوە یان هەرمانە شا پێکەرێ ڕەواتێنە فەرماوە فەرماوە جلەکێش دڕێنێ وەش ورازە شاو پینە شاکەرێ یعنی ما شاء الله جا قدرەت و جا عەزەمەت و پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم فەرماوە نەعلەکەش دڕێ وەش ورازە شو یانە نیشێرێ ئێ فەرماوە ئەگەر يكون في خدمة في مهنة أهله رواية ونه فإذا حضرت الصلاة خرج إلى الصلاة خزمەت ویانەکەی کرد کە بانگێشت دی یەکسەر زیێرە لێ بەرەو نماکێ چونکە نما ئەساسیاتی فرە گەورە نە بەتایبەتی ئەگەر جەماعەت و مزگینە کریو دەی چەنی ئانێچە ئی هەرماناکەرە کە لێ پێی سەفەرێوە ژەنەکێ قورعەشا پێکەری و شا بەرە چە نوێژ لەوانەیە کەس گلەیە نەکەرەوە ها جا بەتایبەتی ئانێ کە دووە ژەن و یەرە ژەن شاهن جاربار جەنگ و دەمەقاڵە سەر و ئی چێوا دروست بوو نا خاسە قورعە شا پێکەرێ ئادێ بزانو کاکە نامێ گردی تا منۆ دلێ ئی نێ زاڵێ با ورش گەرو نامێ هەچ کەسی بەرشێ ئەنێ بەرە پێ چەنی وەڵ پێ سەفەری پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرماوە قورعە کەرێ بین ژەنەکە شەنە هەچ کەس سەهمەکەش بەرشێ ئەنێ شا بەرە چەنی وەش پێ سەفەری دەی عائشە ڕەزا و ڕەحمەت خوای ژۆنەوە پەیما گێڵنەوە فەرماوە غیر وینێ بەعزە چێوێ بێنێ یانەکە وشک نەبێ وشک بەعزە کەسێ مسلمانێ بە بڕواکەرە نییە کە ئیسلام وەرگێرە ئەنە بە وشکی و تنی و یان نەکەری و نەجمی و ئەجە شامر بە مەعروف نەهی جە منکەر ئەچینە نە کاکە چینە نییە ئەبزانە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرماوە ئا ماعیشە گێڵنەوە فەرماوە ئیمامی ئەوبەکر ئاما دوێ جاریە پاڵمە نەبێنێ دەفە دێنێوەنە سرودێ واشێنێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم کێشیا بێرێ ئیمامی ئەوبەکر فرە تووڕە بی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم پەردەکە سەر و سەرێش و لابەرکە کێشیا بێرە فەرماواش ئەی ئەوبەکر واسە سەنە بارە ئارۆ ڕۆ جەژنن چێشکەرە بەکر با تەفەکێ بڵاوەنە با وەشی بەر بڕە دەی ئێمە بەڕاستی یانەکامانە ئەشم ئینەیە جێبەجێ کەرمێ چێوێ هەن پەل ماسۆ هونەری ئیسلامی واسمێ فرە مهمە یعنی ئێمە مسلمان بەتایبەتی منطقە هەورامانی والله وبالله ئێمە ژەنەکێچمە گر هونەرمەندێ بین بە زوان و ئارۆی ئەگەر واچوش ئەی تۆ ویر کەرۆ ژەنێەوە بێ بە دەروێشە ئەنواع شعرێ وەرێ کەرێ سەر و پێغەمبەر گیای صلی الله علیه و سلم سۆزش بێ سۆز. کورە سۆزمان نەمەن شێخانێشا بێنە گر واچێنێشا خاسە بڕوا کەری بەعزە یعنی لایە لایە و چەنی زاڵ لە ئوسناوی چە ئینەما گر نەمەنێ ئەی هاوار بە قورئانی سەرژەنی لایە لایە چی ورشێنۆ زاڵەکەش مارۆ خوا نەکەرۆ لایە لایەوە بێ زوان شەر ئەڵڵا ئەڵێ بێ زوان شەرێ کورە گر چێما دەسەنەدا عەولەمە مەعناش ئینە نییە تۆ کچێوەکە وەڵ دەسەنەدەی ئینە گر سیفەتی ئیسلامیە بێنت لە ئێمەنێ ئی زاڵێ ئی ئەڵێ لاونێوە بە دەنگێوەش لێ بێشکەکێنە کورە سەر و قەبراوە لاونایەوە بێ کورد لە بێشکێنە لاونایەوە بێ کورە ژەنومێر پێ یەکتری لاونایەوە شاد ئەی هاوار حیچمان نەمەن ئادەی بزانو چێ و لای پێسە سوننەتی کام جە ژن و پیای دەنگ تا وەشە با شعر و گۆرانی سەر و ئەوی تەری رەواچ با ئا نازەی کە هەنما پێکتری بەر بڕن با ئا جوانەی کە ئینا ناخمانە بەر ژوزم زانی هونەر چن تەسیرشە بڕوا کەری جاری چانە هەن وتارە مۆنە چن فەرمایشتی پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم باس کەرونە گەنجە نوێ واچو ئیک فەرمایشتی کامە با بنویسو شعرێ وە ماچو وانوە دە کەسێ مایە ماسە ماسا شعرێ با بنویسم چی چونکە هونەر کاریگەریشان سەر دەروون و ئینسانی وەقع تایبەتیش هەن دڵ و ئینسانی وەشەویسەکەم وەرو ئەنە ئینە گر سوننەتێ پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم با هونەریانەکەتە نەب با چەنی سەفەری چەنی خێزانەکە بلی با مامەڵە چەنیشە مامەڵەیەوە فرە جوان بۆ پاش شێوازە کە پێغەمبەر و خوای صلی الله علیه و آله وسلم مامەڵەش کردن دەی ئاما عائشە تەماشا و ئەحباشەکە کەرە پێچ بێن ئەحباشێکی دەفە دێنێوە نمزینە ئایزە پاسە زنجژنیا بەسەر شان و پێغەمبەر و خوای صلی الله علیه و آله وسلم تەماشا کەرێ گۆشت گێرتە بێ. ئێمە ئەشم بەڕاستی بە وریایی مامەڵە کەرمێ بەشکم خوای گەورە ئیشەڵا دەرومەوە نەکەرەوە یانەکامە تۆکمە کەرمێ بەخوا ئێگەی نەکەرمێ بەهەشت زەحمەتە بەهەشت و ئەولای وە نەکەرمێ ئی یانا ئێگەی مەکەرە بە بەهەشت بەینما وەش کەرە یا ئیلاهی ڕەبتمان بەهێز کەرە چەند یەکتری یا ئیلاهی هێمنی و ئارامی مجەمل و دڵەکامەرە دلێ یانەکارە یا رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم سڵام و خوای تاوەنەم.